کەم لە کەللەڕەقی ئینسانی کورد، لە لەگەڵ ئەو کەللەڕەقییە ئەو نەهامەتیانەش کە بەسەر کەللەڕەقهایەکی زۆر ئایەت لە وڵاتەکەمانا. ئەو ڕۆمانە ئێستا ئامادەیە بۆ چاپکردن، بەڵام لە لاپتۆپەکەم مایە، ئەویش کە ڕۆیشتمەوە پاکیەکەمەوە. ئێستا زۆر ئاسوودەم، هەستەکەم ماندووبوونەکەم نەما، ئێستا ئاسوودەم، ڕاحەتم، پێم خۆشە کە ڕۆمانەکەم چووە ناو ئاوەوە، هەریش نەبێ لانی کەم خۆ ماسییەکان شتێکی لێ ئەخۆن لە لاپەڕەکانی. ماوەی چەند ساڵێکە بە پێچەوانەی بەرزبوونەوەی ئاستی خوێندەواری لە هەرێمی کوردستاندا، ڕێژەی خوێندنەوە و شەیدایانی کتێب ڕوو لە کەمبوونەوە کردووە، هەرچەندە ماوەی نزیکەی ساڵێکە لە شاری سلێمانی هەڵمەتی نیشتیمانی بۆ بە کولتوورکردنی خوێندنەوە دەستی پێکردووە، بەڵام هێشتا ڕێژەی خوێنەران و دۆستانی کتێب لە ئاستێکی نزمدایە، بە جۆرێک زۆرینەی ئەو کتێبانەی چاپ دەکرێت تیراژیان لە نێوان 500 بۆ 1000 دانەدایە. زۆر زۆرم پێناخۆشە ئەم بڕیارەی یاوە چونکە پێم وایە پەلەکردنی تیا بوو کاک ئارامێ شاوەنیا فعلا قەڵەمێکە شایستەی خوێندنەوەیە بەڵام هینی ئەوە یعنی ئەوە نییە ڕەنگە خەڵک نەیناسی بێ پەلەی کردووە تۆزی ئینسانە بێ لە نووسینا تەحەمولی هەبێ بە تایبەتی لە وڵاتی ئێمە کە خوێنەر زۆر زۆر کەم بۆتەوە بەهۆی زیاد لە هۆیەکەوە خوێنەری کتێب خوێنەری ڕۆژنامە بەهۆی زیادبوونی تەلەفیزۆن و کەناڵەکانی ئینتەرنێت و این خوێنەر زۆر زۆر کەم بۆتەوە. ئارام حەسەن ساڵح ساڵی 1972 لە گەڕەکی سەرچناری شاری سلێمانی لەدایک بووە، لە ساڵی 2001 یشەوە سەرقاڵی نووسینە و دوو کتێبی شیعریشی بڵاو کردۆتەوە، ڕۆمانی ژینبای بە تیراژی 500 دانە بە چاپ گەیاندبوو، لە دوای کۆکردنەوەی ڕۆمانەکەش هاوشانی ئەو بڕوانامەیەی یەکێتیی نووسەران وەک ئەندامێتی پێی بەخشیبوو، فڕێدایە ناو ئاوەوە. مەریوان حەسەن، ئێن ئاڕ تی، سلێمانی.